کاردانەوە نێوخۆییەکان بەرامبەر هێرشەکانی ئێران بۆ سەر هەولێر چ ڕاستییەکی سەلماند؟ سەرباری هەوڵە ئیقلیمییەکان بۆ دابەشکردن و پەرتەوازەیی زیاتری ناو ماڵی کورد، بەڵام هێشتا هەستی یەکبوون زاڵترە. نەتەوە بە مانا باوەکەی بریتییە لە هەبوونی کۆمەڵێک بنەمای هاوبەش، وەک جوگرافیا و زمان و فەرهەنگ و ڕێوڕەسمە هاوبەشەکان، ئەمانە هەموویان پێکەوە بناغەی پەیوەندییەکی پتەو و گرێدراو دروست دەکەن. لە لایەکی دیکەوە ئەوەی هەستی نیشتمانی و شوناسی نەتەوەیی دروست دەکات بنەما ڕاگوزەرەکان نین، بەڵکو بنەمای ئەبەدی هەرمانەکانی نەتەوەن، واتا دەکرێت کوردبوون ئەو بنەمایە بێت کە هاوبەشیی هەموومانە، چونکە نە بەسەر دەچێت و نە تێدەپەڕێت، بەڵکو هەمیشە لە هەست و ئاوەزی مرۆڤی کوردا دەخولێتەوە. لە دوای ڕاپەڕین و بە دیاریکراویش زیاد لە دەیەک دەبێت ئێمە پرسیارە گرنگ و بنەڕەتیەکەی خۆمان لە بیر کردووە، ئەویش بوونی هەستی نەتەوایەتیە، بە جۆرێک نەوەی تازە ئەوەی لە هزر و ئاوەزیدا نەبێت هەستی نەتەوایەتیە. ئەمە پرسیارە گرنگەکەی مرۆڤی کوردە، ڕەوایەتی ئەم پرسەش ئێستا بۆتە زەرورەتێک و دەبێت سەر لە نوێ بەو پرسە گرنگەدا بچینەوە. ماوەی چەند ساڵێکە وڵاتانی ئیقلیمی دراوسێ بە تایبەت ئێران و تورکیا چنگیان لە خاکی هەرێمی کوردستان گیر کردووە. لە دوای شەڕی حەماس و ئیسرائیل، هێرشە درۆنی مووشەکیەکانیش گەرمترین وەرزی بۆردومانەکانی خۆیان لە سەر خاکی هەرێم بەڕێ دەکەن. شەوی 15 لەسەر 16 ی کانوونی دووەم سوپای پاسداران بە شەش مووشەکی بالستی لە جۆری فاتیح ماڵی سەرمایەدارێکی مەدەنیی هەولێری پایتەختی هەرێمی کوردستانی کردە ئامانج و شەش هاوڵاتی شەهید بوون. کاردانەوەکان لە ناوخۆ و دەرەوەش بەڕێوە چوون. ئەوەی گرینگ بوو لە سەر ئاستی ناوخۆ و لە زۆربەی پارێزگا و شارە جیاوازەکانی هەرێمی کوردستان خۆپیشاندانی جەماوەریی بەرفراوان وەک ناڕەزایەتی لە بەرامبەر هێرشەکانی ئێران بۆ سەر هەولێر بەڕێوە چوو. خاڵی هەرە گرینگ و بەهێزی ئەم ناڕەزایەتییانە لە سەر ئاستی هەرێم ئەوە بوو کە سەرەڕای وڵاتە ئیقلیمییەکان هەوڵی دابەشکردنی کۆمەڵگای کوردی دەدەن بە سەر دوو بەرەی جیاوازدا، بەڵام هاوخەمییەکی قووڵ لە ئاست هێرشەکان هەست پێ دەکرا و بە چەندین دروشمی وەک هەستی نەتەوەیی هاوبەش ناڕەزایەتییەکان بەڕێوە دەچوون. لە لایەکی دیکەشەوە هاوڵاتیان بە خەمێکی قووڵەوە دەڵێن هەموو کوردستان خاکی پیرۆزی ئێمەیە. هەولێر بۆردومان بکرێت لە لایەن ئێرانەوە، سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین غەمبار دەبێت. بە پێچەوانەشەوە هێرشی تورکیا بۆ سەر سلێمانی، هەولێر و سۆران و زاخۆ و دهۆک غەمبار دەکات. ئەوەی گرینگە بگوترێت ئەوەیە، هەرچەندە کۆمەڵگای کوردی لە ناوخۆیدا بە قووڵی بەر ڕەوتی دابەشبوون و لایەنداری بۆ دەوڵەتانی هەرێمایەتی کەوتووە، بەڵام گرینگە لە ئاستی دەسەڵات و لە هەڕەمی سەرکردایەتی کوردییەوە هەست بەو مەترسییانە بکرێت و هاوخەمیی کۆی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بۆ یەکتری بەرز بنرخێنن و هەوڵی تەبایی و تەواو بدرێت لە ناوخۆدا.